خۆ دەزانن سولالەی ئەکراد لێرەوە بگرە تا دەگاتە قوباد. هەموو عالیم، هەموو شێخ و میرن، زیرەک و ژیر و ئەهلی تەدبیرن. وەسەتی پانی 15 ڕۆژ ڕێیە، پڕ لە ڕەشماڵ و خانە و دێیە. بە درێژی لە قاف کە ڕابوردن، تا بە شیراز و ئەسفەهان کوردن. شەهسەوارن، پیادەیان ئازان، بەرد نیشان و کۆڵەکەی مەیدان. دان و بەخشینیان لە لا باوە، خوونی مەیدانیان لە کن ئاوە. بە شەجاعەت هەموو وەک ڕۆستەم، بە سەخاوەت هەموو وەک خاتەم. لە وەفا سموەئیل و ئیسماعیل، لە وەفا سموەئیل و ئیسماعیل، عەهد و پەیمانیان چیای قەندیل. گوردی شانامە پاکیان کوردن. کافی ئەم سافە کافی ئەو وردن. گوردی شانامە پاکیان کوردە. کافی ئەم سافە کافی ئەو وردە. لە شەڕا زۆر دەفعە قەوماوە. ڕۆمیانیان چلۆن جواب داوە. حاجی دەمرێ لە داخ و هاوارە. کوردی بێچارە دەبنە ئاوارە.